سڵاوی خوای گەورەتان لێبێت. لەم وانەیەدا باسی بابەتێکی تر ئەکەین لە HTML کە ئەویش بریتیە لە دروستکردنی فۆڕم. لەو وێبسایتانەی کە ئێمە دروستیان ئەکەین زۆر جار پێویستمان بەوە ئەبێت کە فۆڕمێکی بۆ زیاد بکەیت کە ئەتوانین بڵێین فۆڕم وا لە وێبسایتەکانمان ئەکات زیاتر dynamic دەربکەوێت، چونکە relationship ێک لە نێوان user و هەروەها web server ا دروست دەکات کە user ئەتوانێت دەیتا بنێرێت بۆ ئەو web server انەی کە ئێمە بەکاریان ئەهێنین. ئێمە لێرە نمونەیەکمان هەیە، ئەگەر سەیری بکەین وەک ئەبینن لێرە کۆمەڵێک لە field مان هەیە، تۆ ئەتوانی دەیتایان لە ناوا داخڵ بکەیت و ئەم field انە جۆری زۆریان هەیە. لێرە نووسیمان username، کەواتە لێرە توانی تێکستێک بنووسیت یاخود دەتوانی بۆ password بێت یان ئیمەیل بێ. کۆمەڵێکی زۆر لە جۆری field مان هەیە، تەنها بۆ دەیتا و number یش ئەتوانیت field دروست بکەیت، یاخود radio button ەکان بۆ فۆرمەکەت زیاد بکەیت کە لە ڕێگەیەوە ئەتوانیت چەند option ێک هەبێت و تەنها یەک دانەیان چێک بکەیت، یاخود checkbox ی بۆ زیاد بکەیت کە لە ڕێگەیەوە ئەتوانی زیاتر لە option ێک check بکەیت، هەروەها dropdown menu. و باسی ئەوەش ئەکەین چۆن بتوانیت تۆ field ێک دروست بکەیت زیاتر لە line ێک لە تێکست داخڵ بکەیت، ئەویش لە ڕێگەی textarea وە بێت کە ان شاء اللە باسی ئەکەین، و هەروەها بتوانی button ێکی بۆ زیاد بکەیت کە لە ڕێگەیەوە کاتێک کلیکی لەسەر کرد ئەو دەیتانەی کە user داخڵی کردووە، واتە ئەو دەیتانە وەربگرێت و بچێت بۆ location ێک. و باسی ئەوەش ئەکەین چۆن path ی ئەو شوێنە دیاری ئەکەین کە ئێمە ئەمانەوێت لە ڕێگەیەوە ئەو دەیتانە وەربگرین یاخود save ی بکەین کە user لە field ەکانا داخڵی کردووە و فۆڕمەکەی submit کردووە. ئەگەر ئێمە لێرە نمونەیەک دروست بکەین، سەرەتا بۆ ئەوەی تۆ فۆرمێک دروست بکەیت لە HTML tag ێکمان هەیە پێی ئەوترێت فۆرم کە سەرەتا و کۆتایی فۆرمەکەمان بۆ دیاری ئەکات، و لە ناو tag ی کردنەوەی فۆرمە attribute ێکمان هەیە کە پێی ئەوترێت action. Value ی action ئەکرێت path ێک بێت کە بە شێوەی absolute بێت یاخود بە شێوەی relative بێت. ئەم attribute ە بۆ بەکار ئەهێنرێت کە تۆ path ی ئەو شوێنە دیاری بکەیت ئەتەوێت ئەو دەیتانەی لێ کۆ بکەیتەوە. ئێمە لێرە هیچی ناینێ چونکە submit مان بۆ فۆڕمەکەمان زیاد نەکردووە و هەروە ئیش لەگەڵ backend ی وێبسایتەکەمانە ناکەین، بەڵکو تەنها ئیش لەسەر frontend ئەکەین. و لەناو tag ی کردنەوە و داخستنەوەی فۆرمە کۆمەڵێکی تر لە tag مان هەیە کە بەکاریان ئەهێنین بۆ ئەوەی کۆمەڵێک لە component بۆ فۆرمەکەمان زیاد بکەین. یەکێک لەو tag انەی کە زۆرترین بەکارهێنانی هەیە لەگەڵ فۆرمە پێی ئەوترێت input. تۆ لە ڕێگەی tag ی input ەوە ئەتوانیت ئەو field انە بۆ فۆرمەکەت زیاد بکەیت کە ئەتەوێت دواتر user لە ڕێگەی ئەو field انەوە کۆمەڵێک دەیتا داخڵ بکات. وەک ئەبینن empty tag ە، واتە tag ی داخستنەوەی نییە و inline level element ە. هەروەها کۆمەڵێک attribute ئەتوانی لەگەڵ input ا بەکاربهێنیت. وەک ئەبینن ڕاستەوخۆ خۆی دوو attribute ی هێناوە. Attribute یەکەم کە پێی ئەوترێت تایپ، ئەم attribute ە بۆ بەکار ئەهێنرێت کە تۆ type ی ئەو input ە دیاری بکەیت. وەک وتمان جۆرێکی زۆر لە field مان هەیە کە تۆ ئەتوانی جۆری جیاواز لە دەیتا داخڵ بکەیت. ئێمە لێرە ئەنووسین تێکست تاکو user بتوانێت تەنها single line لە تێکست داخڵ بکات، واتە یەک دێڕ لە تێکست داخڵ بکات لەو field ەی کە ئێمە دروستی ئەکەین. و لێرە attribute ێکی ترمان هەیە کە پێی ئەوترێت name. لە value ی name ە هەر ناوێک بنووسیت ئەبێت. Name بۆ بەکار ئەهێنرێت کە identify ئەو field ەی تۆ ئەکات دواتر لە سێرڤەرە. ئەگەر ئێمە ئێرە save بکەین و وا سەیری output بکەین، وەک ئەبینن تەنها یەک field مان بۆ دروست بووە کە ئەتوانیت دەیتای لەناوە داخڵ بکەیت، هەر دەیتایەک بێت تەنها تێکست بێت و وا single line بێت، واتە بۆ دێڕی زۆر نابێت لە نووسین. بەڵام بۆ ئەوەی user دواتر بزانێت کە ئەبێت لەناو ئەم field ا چ داتایەک داخڵ بکات، ئەتوانی لەبەردەمیا تێکستێک بنووسیت کە بەم شێوەیە لە output ا دەرئەکەوێت. وەک ئەبینن تێکستەکە لەبەردەم field ەکە دەرکەوتووە کە توانین بڵێین ئەمە user friendly ترە، کە user ئەتوانێت بزانێت کە لەم field ە پێویستە چ دەیتایەک داخڵ بکات. بەڵام بۆ ئەم مەبەستە، واتە بۆ ئەوەی تێکستێک بۆ ئەو field ە زیاد بکەیت لە بەردەمیا دەربکەوێت، tag ێکمان هەیە کە پێی ئەوترێت label کە لە بەردەم input ا بەکاری ئەهێنیت. ئەگەر من ئەم نووسینە تەنها لابەم و لێرە tag ی label ئەکەینەوە و لە ناو tag ی کردنەوە و داخستنەوەی label ە ئەو تێکستە ئەنووسین کە ئەمانەوێت دواتر لە بەردەم input ا دەرکەوێت. بەڵام بۆ ئەوەی تۆ label بەکاربهێنی لەگەڵ input ا پێویستە ID ەک بیت بۆ input ە، ئیتر ID ەکەی هەرچی بنووسیت ئەبێت. بۆ نمونە تۆ لێرە ئەنووسیت تێکست و لە ناو tag ی کردنەوەی label ە پێویستە بە attribute ێکی تر ئەبێت کە پێی ئەوترێت for. و value ی for پێویستە ID ئەو input ە بێت کە تۆ ئەم label ەو بۆ داناوە. ئێستا ئێمە ئەم text ەمان بۆ ئەم input ە داناوە، واتە ئەمانەوێت لەناو ئەم input ە name داخڵ بکرێت، بۆیە ID ئەم input ەی ئەینێ کە text ە. لێرە تەنها نووسین text و وا save یەکەین. لە output ا زیاتر ئەوە ڕوونەکەینەوە کە جیاوازی چییە. کاتێک تۆ کلیک لەسەر ئەم نووسینە ئەکەیت، نیشاندەری ماوسەکە ئەچێتە سەر ئەو input ەی کە تۆ value ەکەی واتە ID یەکەی و لەناو for ا دانابوو، کە ئەتوانین بڵێین ئەمە زۆر باشترە بێت. تۆ کاتێک کلیک لەسەر text ەکە ئەکەیت، ڕاستەوخۆ پێت ئەڵێت کە ئەم text ە بۆ چ field ێکە. ئەمەش بەکارهێنانی label بوو کە لەگەڵ input ا بەکارمان هێنا. و ئەگەر باسی کۆمەڵێک لەو attribute انە بکەین کە هەمانە و لەگەڵ tag ی input ا بەکار ئەهێنرێت، ئێمە کاتێک field ەکەمان دروست کرد ڕاستەوخۆ خۆی size ێکی هەبوو کە بەبێ ئەوەی ئێمە دەستکاریمان کردبێت، بەپێی size ی ئەمە ئەتوانی character داخڵ بکەیت لە ناو ئەو field ەی کە هەتە، بەڵام تۆ ئەتوانیت size ەکەی بگۆڕیت. لێرە ژمارەیەک ئەیت بە attribute ی size، بۆ نمونە ئێمە ئەنووسین 30، واتە ئەو field ە بە ئەندازەی ئەوەنە گەورە ئەبێت کە جێگەی 30 character ببێتەوە. وە کاتێک ئێرە refresh ەکەینەوە وەک ئەبینن width ی ئەو field ە زیادی کردووە بە ئەندازەی 30 character، کە ئەتوانین بڵێین user دواتر ئەتوانێت لەم field ە تەنها 30 character داخڵ بکات، چونکە ئێمە لە ڕێگەی size ەوە size ی ئەو field ەمان دیاری کردووە. و attribute ێکی ترمان هەیە کە پێی ئەوترێت max length. max length بۆ بەکار ئەهێنرێت کە user سنووردار ئەکات کە بتوانێت چەند character داخڵ بکات. ئێمە لێرە بۆ نمونە ژمارە 3 ئەینێ، کەواتە user ناتوانێت لە 3 character زیاتر داخڵ بکات لەو field ەی کە تۆ ئەو attribute ەو بۆ داناوە. بۆ نمونە من لێرە 3 character ئەنووسم و کاتێک ئەمەوێت character ی زیاتر بنووسم ناتوانم، چونکە ئێمە بۆمان دیاری کردبوو کە ئەتوانێت تەنها 3 character لەو field ە داخڵ بکات یاخود کەمتر، ئەمەش لە ڕێگەی attribute ی max length ەوە بوو. و attribute ێکی ترمان هەیە کە پێی ئەوترێت min length. ئەم attribute ە پێچەوانەی max length ە کە وا ئەکات تۆ ژمارەیەکی ئەیدێ user نەتوانێت لەو ژمارەیە کەمتر character داخڵ بکات. ئێمە لێرە ژمارە 2مان یاوەتێ، کەواتە user تەنها ئەتوانێت 2 character یاخود زیاتر لەو field ە داخڵ بکات، کەمتر ناتوانێ. ئەگەر ئێمە لێرە تەنها 1 character داخڵ بکەین و کاتێک نیشاندەری ماوسەکە لە field ەکە نزیکەکەینەوە، title ێک پیشان ئەدات کە پێت ئەڵێ تۆ تەنها 1 character ت داخڵ کردووە، بەڵام ناتوانی لە 2 character کەمتر داخڵ بکەیت، پێ دەڵێت 2 character یاخود زیاتر داخڵ بکە. ئەمەش بەکارهێنانی ئەم attribute ە بوو. و attribute ێکی ترمان هەیە کە پێی ئەوترێت value. ئەم attribute ە بۆ بەکار ئەهێنرێت کە تۆ initial value بیت بۆ field ەی کە هەتە. ئێمە لێرە کاتێک refresh مان نەکردەوە page ەکەمان خۆی هیچ value ێکی لەناو field ەکە نەنووسی بوو هەتا ئێمە شتێکمان نەنووسایە، بەڵام تۆ ئەتوانی لە ڕێگەی attribute ی value ەوە وای لێ بکەیت کە کاتێک تۆ ئەو وێبسایتە ئەکەیتەوە ڕاستەوخۆ خۆی لەناو field ەکە نووسینێک نووسرا بێت. کاتێک لێرە refresh ەکەینەوە وەک ئەبینین value ەکە نووسراوە، تۆ ئەتوانیت بیسڕیتەوە و هەرچی خۆت ویستت بینووسیت، بەڵام ئەمە تەنها بۆ کاتێکە، واتە کاتێک page ەکە و load ئەبێت خۆی value ێک ئەیات بۆ field ە. و attribute ێکی ترمان هەیە کە پێی ئەوترێت placeholder. ئێمە گەر سەرەتا attribute ی value لابەین تاکو تێکەڵیان نەکەین، دواتر جیاوازی هەردووکیان باس دەکەین. لێرە تەنها ئەنووسیت placeholder و نووسینێک ئەنووسیت. ئەو نووسینەی کە تۆ لە ناو ئەم value ە ئەنووسیت، واتە لە ناو placeholder ە ئەنووسیت، دواتر بە شێوەیەکی کاڵ لە output ا لە ناو field ەکە دەرەکەوێت. وەگە بینن بەم شێوەیە دەرئەکەوێت. تۆ کاتێک لە ناو field ەکە دەست ئەکەی بە تایپکردن هەرچی بنووسیت نووسینەکە دیار نامێنێ و کاتێک ئەیسڕیتەوە دووبارە دەرئەکەوێتەوە. ئەمە جیاوازیەکەی لەگەڵ value ئەوەیە value نرخێکی ئەیا بەناو بە field ەکەمان، واتە لەناو field ەکەمانە نووسینێکی ئەنووسی، بەڵام placeholder ئەتوانین بڵێین تەنها بۆ بەرچاوڕوونیە کە تەنها نووسینێک وەکو background ی field ەکەمان دەرئەکەوێت. تۆ توانی لە هەمان کاتا placeholder ی هەبێت هەروەها value ی هەبێت. ئەگەر ئێمە لێرە value ەکەی بۆ دابنێینەوە و save یەکەین، کاتێک کە تۆ page ەکە و load ئەبێت وەک وتمان خۆی value ێکی یاوەتێ و کاتێک ئەم value ە ئەنووسیتەوە placeholder ەکە دووبارە دەرئەکەوێتەوە. و باسی ئەومان کرد کە چۆن ئێمە field ەکان زیاد بکەین بۆ فۆرم و باسی attribute ەکانمان کرد. هیوادارم لێ تێگەشتبن و سوودێکی هەبوو بێ بۆتان. تاوانێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم.